بناوی خواهی گورو مهربان بینیتان باش و ام دیدارتان باش لراسیا پیش درست پی کردین پیم خوش سپاسی زانکوی گشه پیدانی مروی و رخراوی بیرناس کن با حلب جاردنی او نو نشانه و او محتوائی که امرو لیره دم دیدار دادی بیتو گفتو گوی جدی لسرکه که دمیکا یکی که لخولیاو لأولویاتی کاری خوام وکو وزیری خویننی بالا و لگستافکم لوزارتی خویننی بالا امان لسرکای درز بکربون مانو لحفتکانی یکم و بیرمان لو کردو که ام ترادیسیونی خویندن لحریمی کردستانه برو چوی هر رو با اوی او موقعیت دست نشان بکین بیرمان لو کردو ایستا بازار کاری کردستان پیوستی با چی جوره دستی کاری که یه پیوستی با چی جوره سکیل و توانایی یکو کارسازی و کارامی یکه یه من دیتان نشارم من خوشم که یه برهمی او جوره ترادیسیونی خویندنم بلام رنگه لسالانی نگرین و پیش را پرین بلام لسالانی دوی را پرین رنگه یکی گلا اولویتکان او بیو بنسبت حکومتی حریمی کردستان و وزارتی پلان و وزارتی خویندی بالا اوانو بیو که ام خویندن بردوان بیو اوی هندی کادر بو دامون دزگاکان حکومتی حریمی کردستان پیو بگین من پیو موالا دای 2003 و ایترام قصه روایی نامینه تر بیو زنکوکان و ناوند اکادیمیکانی اما اور لبازار بدنو و کادر بر مبنای پیوستکانی بازار بر مبنای آبوری گراوی حریمی کردستان لجر هلو مرجی گلوبالزیشن و جهانگیری و او ریوشیون و میتود و رؤیانی که لسر اقتصاد هاتو تعالی ایس آبوری بخو تنزن تعریفی تری هیا رهندی تری هیا کاریگری تری هیا همو امانه ایم وکو ملتیک وکو نتویک وکو گلیک وکو حکومتیک اخات بردن بر پرشارتی اوی آیا ایم دبیت شبکه ای اما اقتصادی عالم و دنیا لگه خوامان بگون جنین یا دبی اما خوامان لگل کاریگری کانو لگل عمقو ابعاد کانی اقتصادو آبوری دنیا بگون جنین من پیام وای پی در رگ راست که اوی اما خوامان بگون جنین بو ام خو بگون جندنا چی اکیت استوی وزارت خویندنی بالا اما ابی بیل مبکن ولم آل چارچوی قراب دن اما وزارت خویندنی بالا چند جالگی ترین خوشتان ل دیبیت و مناظراتی تو حتی ل او ایونت و کنفرانس و تاسک فورس آنی که اکری کردوشان همه تأکید من لکردو تو که پیویست من بر ریفورمی زکردنی خویندنی بالای بجرعت او اگر جرعتی دستکاری کردنی خو من نبه اگر نچین بردم آوانی حقیقتی خو من ببین رتوش ببین مکیاج ببینین او براسی هرچی او قصانه ای که قصه با میدیا قصه با جرگ یعنی نتوانه کاریگری دروز که و نتوانه تارگیت و آمان جکن جب جب که اما زور لوزارت مشغولی ام پرسی تیمی جاجا من با درست کردو لگل او ریخ راوانا لگل او ناوان درزان که اکادیمی کانی خوشمان قصه من کردو که با بردام ام تیگشتنانا و ام کنسیبتانا ابی قول بکنه و شور بکنه و بگنه در انجامی که در انجامی که دلخوش کر ببو ولاته کمان چراکان باسی کرد که سالانا در چوی که زور لکردوستان تخرج که و ببی اوی بتوانی هلی کاری دست بکوه ار کی اما لوزارت خویندنی بالا درست کنی سکیل و توانایی وزارت خویندنی بالا ایشی تعیین کردن نیه برادران من لیر که اگزاگروز دیره یونری حکومت لیره او ایشی کرتکانی تره دیان مزلین بالا ار کی لدو خستن نهاتوی و ار کی اول و اخیری وزارت خویندنی بالا او یک توانایی سکیل و کارامایی لقوتابیان و خویندکارانی کردوسان درست که اما دیم که با سکتر جا کانی ولاتی خو من حکومت دکچه پیوستی پیانه و کتی تایبت و پیش سازی و بزنس دکچه پیوستی به امانه هایه بتوانه استفاده این لیب که من تیه دگم لو معاناتی کروکشی ولاتی خو من بداخل که هلو مرجی ولاتی اما لگل خون و خولیا و آرزو کان ایوان نهات و توبه او هم و قیرانه جورا و جوری سیاسی و کومالایتی و آبوری و اوانی که خوتانه زن او آلنگاری گورانین که لبردم جیانه و بشیوی که گشتی دولاتی اما دروز بو بلام نوی سرد مامکاتو دستوستان بین دابنشین و یکی تیبی با من چاک که من وزیر و وزارت به دفتر زنم با انسان بتوانه خدمتی ولاتکه خوی پیاب کن. هیچ کس اکشتر من خوش نبیه کمتر خم بین. امکاناتی اوشمانه یه و کوتم بروی نبردم آیانی حقیقتی خو منو برینکانی خو من چون آوائی بی بینین. و لخواب زیابه لکومنتی اکادیمی کردستان لناو زنگو کن لناوند اکادیمی کنی ولاتی اما نخبه روشنبیری ولاتی اما حتی میدیا کاران تروحاتی زوزور باشه یه پیشنیاری زوزور باشه یه
من پروسی ریفورم بسما با ولندانو یک پرسیار لچندین شونیتش اماجم پی کردو بالا خو من بپرسین آیا براستی کومالگای ما ریفورمی اوه یا علمانه یا فیسبوک و لا روزنامه و لا دیبیتکان حال سینو مجموعه قصف رو بینو بروین آیا اراده سیاسی کومالگای ما براستی اوه ریفورم تقبل ریفورم که و لگرنگی و ضرورت ریفورم تیگه آیا میدیاکاران ایما نخبه روشنبیری ایما آیا رخراوکانی کومالگای مدنی همو امانه ایما بخو مانه و بطاک بطاک ایما که روشتا ایوار من پیامی جورا جور بیسمو ابینو هنده که راست خو اگات من بخو میدنیرن هنده کشی بنا راست خو لمیدیاکان ایو خوتانه بین همو او معاناتانی که امرو لیره دلنیم در دشه باشه کره همو پی منگشتو من پی موانی ایرسالا با ریفورمی زکردنی خوننی بالا با بسنوی خواندنی بالا و ناوند اکادیمکانی خو من به بازاری کاری کردستان و ایتر پیشت من با بی لراسیا گودو یک بی پیمان بله لیر خو من همون فهمی درکی کشکانی خو من نکین بس مربوط با جوابه من لطاسک فورسی دو شته کمود لچوچوی پروژه ریفورم و دیدگاه ریفورمیزی با ریفورمیزی کردنی زنکو کن لیر او تم زنکو کن برگرانین بسر حکومت و ایتر جملکت نیام هش قصب کن او پنتی کی بچوگل ریفورمی کی گورتر یسش ایلیما و یما اگر زانکو کان بکین بناون دی زانکو اکادیما بو انتاج این اکادیمی حقیقی اکادیمی حقیقی او پیویش ما بو زانکو کان سر بخوب نل روی دارایی و زانکو کان به مفهومی نسل پیدانی افواج عسکری نابی بر بر و ابی راستی تمیلک بو گوردریت بدری بخوند کار بدری بقطابی من رنگ امریکا تنبوب نو جګی سر سرمه مبو یو بو وز اوا ک وزارت خوندنی بالا وزانکو کان هیانه که جک انتاج کی جګی گلیو سننجو تیبینه خوند کار یک لهند یک زانکو 17 میلیون نیو دینار لس حکومت هری بی کوردستان کوي 17 میلیون نیو اگر ام 17 میلیون نیو دایبن 17 میلیون معدل کی متوسط ورګین حوته کی ورګین ام حوته بین بقطابی خوند کار خوی بروا او گزانکوی که ایوی لیوی بخوند او سکیلی که ایوی لیوی پی پرورده بیه او پیوستی بازاری کاری کردوسان هیتی خوی بروا لیوی پی بگا پی باشترا لوی که ما همو او پاری بخوند قرگی زانکو کن و زانکو کنش او نتاجه که که بردوام یما گلی من لسریه پیش اوی کس گلی لسریه بیه من خوم گلیم لی نتاجه که هایه چکا نتاجه که بشکی زوری فرسوده بیه هلی کاری دست نکوه با سکیلو توانایی تا درست نبیه اوی دیشی دوخی حکومت و کرتی تایبت و پیش سازی و بزنس نتوانه امتصاصی همو یام که ناچار چیه به؟ ناچار ارده ارده امانه فرمی که تر ورگرن من نایانم بومبی موقوتم فرمه بنزین رجاو ارده ارده سالانه دهن برمیل رژیم سر جاده کن روژه که دیش قاطی ده و تقیب سرمانه هم منو یرانه که تا کار با نگشتوه نه به جلی بی نگل خمانه و رازگو بی نگل خمانه آیا تأکید کمه و اگر خلق به تمام یک کوملګای به تمام دکتور آرام او فریاد از سوپرمن به بتنه ریفورم کا پینات لري خو ما یله پیام نکره ابي لګره راز ګوبین دور له ازدواجه دور له پاپولیزم دور د کوکر نو لایک کومنت ورن ملاته کمن چندین جار وتومه لبردم ارشی خطرناک او مترسیدار دای از مونکان رابر دی ام ګلی یما رنګ هوز او خیل او نخندوارو او انا مترسیبو بنسری ور خواندی بیتیان با مسئولیت اون قصه یکم لبردم رای گشتی کومالگای کردی و لبردم وجدانی زندوی ملت کمانه اون قصه یکم فریای دوخی خوندن لبنرتا و با زنکو کن نکوین ام ازمون محدد بوی خلقشی خوندواری بروانامه دار یعن برریز یکی زور و نیو کوانه که اوانه که پیانه و تری بروانامه بینه و روک لبردم او مترسیان خوشکو برایانی برریزم ایما خوم خوم نبینی و وحیم بود نهات ولی خوام ولی مشکل من اهل خواندنی بالا مشکل من اهل خواندنی بالا یعنی مشکل من اولاد کمان او خواندنی بالا کاملا گاین تاج کرد لهمو دنیای مدرن قیم بها اخلاقیات علم زانست ل وزارت خواندنی بالا این تاج کرده لیش وزارت دیگه ترونیه باید او جمله زور زور راسته با برداوم کاملا گان پیویسه لهنایی اکادمیا و زنکو کان خواین تاج کنه و داخل گرانم من یشتا خوشنود و دلخوش نیم بوی که بتوانم بلیم معادله که واهینیه که پیمانه و تری او زنکو کن لحناوی کمالگا خواهن انتاج کنه و که من کارشی یک جا کارساتی شد نکر کارشی خراب چون ریل ما ناگرین باو ریفورمو باو چاک سازیانی که پیوی سبی کن تأکید دکم و داوه لحمو لایک دکم لا
کۆمەڵگای مەدەنی لە میدیاکار لە ڕۆشنبیر لە ڕێکخراوی مەدەنی لە ئەکادیمی بەڕێزەکان لە مامۆستایانی خۆشی چەند جارێکم قسەکەن وەکو پێویستێمە نابێ بە کەڵکەڵە ئەم کۆمەڵگایە یعنی شریحەیەک ناجوڵێ نەوەکو پێویست بێ دەعمی ئەم ریفۆرمە بکە وەما عەلا ڕەسوڵین لەلبەلاغ المبین قسەی خۆمانمان کردووە ئەوەندەشی بەخۆمان کرێمە لەسەر لە پشتی ڕاوەستم ئەیکەم بەڵام دڵنیاتان ناکەم ئەگەر خەمی ئێوەیە ئەگەر خەمی تاک بە تاکی ئەم کۆمەڵگایە ئەگەر خەمی ئەو ناوەندانەیە کە باسم کرد وەرن با پێکەوە دەرگای وەزارەتی خوێندنی باڵا بەو پڕی ڕێز و ئەحترام و ئیفتخارەوە ئاوەڵایە بابەیەکەوە بیر لە ئایندی وڵاتەکانی خۆمان وڵاتەکەی خۆمان بکەینەوە ناوەڕۆکی خوێندن فەلسەفەی خوێندن پرۆگرامەکانی خوێندنمان بە شێوەیەک دابڕێژینەوە کە بتوانێت دەستەبەری ئەم خەونە بکە کە ناوی خەونی بەستنەوەی بازاڕی کارە بە زانکۆکانی هەرێمی کوردستانەوە لەلای ئێمە بە بڕوای بەندەی موخلستان پێویستمان بۆیە سەر لەبەری ئاراستەکە بگۆڕین و مەساحەیەکی بەرفراوان بدەین بە خوێندنی تەکنیکی و ڤۆکەشنەڵ ئێستا ئەوانەی ئێمە تەخەرروجەکەن بەشێکی زۆری تێناگەن لە بازاری کاری ئێمە ئەو سکیل و توانیان تیا دروست ناکرێت ئێستا بەشی زۆری ئەو کارانی کە لە هەرێمی کوردستانە بەڕێوە چێ لە پاکستان و لە هیندستان و نازەنە کوێستانەوە خەڵکی بۆ دێنێ ئیشەکان بکە زانکۆکانی ئێمە ئێبێ ئەو فراغە پڕ بکاتەوە بە یارمەتی حکوومەت بدا یارمەتی ئایندەسازی و نیشتیمانسازی خۆمان بدا بۆ ئەوەی بتوانێت توانایانە دروست بکەین بۆ وڵاتی خۆمان بۆ مستەقبەلی وڵاتی خۆمان ئێمە حەجەر ئەساسیەکەی دابنین بەردەبناخەکەی دابنین دەستکەوتێکی یەکجار گەوری ڕەنگە داهاتوو دوای ئێمە خوشک و براوە ڕێزانی کە ئیشەڵام وڵاتە پڕە لە کەفائەتی جۆرا و جۆری باش ئەتوانێت ئەم خەونە جێبەجێ بکات نەیکەین کەم تەرخەمیمان کردووە کەم تەرخەمیەک تا ئاستی خیانەت لە ئیشەکەمان چونکە هەمومان هەمووتان نەزانن ئەو خوشک و براوە ڕێزانم ئەو کوڕکشە جوانی ئەم وڵاتە بەشێکی زۆران نیگەرانن دڵیان لەسەر مشتیانە ئایا کە تەخەرروجەکە بۆی شۆڕوە هەندێک جار کە تەخەرروجەکەن ئێمە تەحویلی ئاسۆیەکی نادیارییان نەکەین ئەڕۆ ناو تەموو مژێک کە نازانن بە هیوایی دروستە بێ وردە وردە ئەمەش کەڵەکاکە گوتم لە شوێنی خۆیە کاریگەری و کارەساتی خۆی ئەخۆڵکێنێ بۆیە داواکارم هاوکارم بن هاوکاری وەزارەتی خوێندنی باڵا بن هاوکاری حکوومەتی خۆتا بن بۆی بتوانین بەیەکەوە ئەم کارە جێبەجێ بکەین ئینتراکشنی خوێندن لەگەڵ بازاڕە استراتیژیەکە نابێت بە هیچ شێوەیەک ئێتە دوا بخرێت پێویستمان بۆیە بە هەموومانەوە بە ئیرادە بێنە سەر خەت لەسەر زۆر شت لە مڵاتە خەڵک دێتە مەیدان قسەکە زۆر شت ڕەنگە هەندێکیان بە بایەخەوە سەیر بکەین بەڵام هەندێک شیان لەلای خۆتان ڕەنگە ئەو بایەخی نەبێ مەسەلەن ئەو وەنە لۆبی بۆ بکرێ ئەوەندە حەماسی بۆ بجۆڕێ ئەوەی کە پێویستە حەماسی بۆ بجۆڕێنرێ کۆی ئیمکانیەتی وڵاتی خۆمانی بۆ تەیار و مۆبیلیزە بکەین یەکێک لەو شتێک مەسەلە زۆر گرنگۆ و حیاتی و حەیوانە مەسەلەی ئینتراکشنی خوێندنە لەگەڵ بازاری کارە دروستکردنی و قەناتانە و کەناڵانەیە لەگەڵ بازاری کاری کوردستانە بۆی بتوانین ئامانجەکانمان جێبەجێکەین داخەکەم وەکو پێویست من بۆیە ویستم لەلای قوڵتر و زۆرتر ڕابۆست مەسەر ئەو پنتانە ئەوەیە کە داوا لە موشتەمەعی خۆمان و پێکاتە جیاواز جیاوازەکانی بکەم کە بێن هاوکارمان بن من دڵنیام ئینشاءەڵا من ئەوەیان ناڵم ئێوە بڵێم یەکتری بینینەوە بە کەس بەگوێ ئێمەی نەکرد و هاواری ئێمە نەبیسرا ئێمە تا ئەم دەقەیە قسانەی کە لەگەڵ ئەوەیە کە مکوای ئێمە ناو ئەشکەوتا قسە بکەین هەردەنگ گوێمان دەنگی خۆمانە گوێمان لە دەنگەکانی تر نییە گوێمان لەو هەموو نووسەر و بیرمەند و ڕۆژنامە نووس و چالاکوان و ماشەڵە خوانی بڕێ مڵاتی ئێمە پڕ لە ئیمکانیەتە کەس نایەت قسەی بکات سەر ئەمە ئەمانە مەسئلە یەک جار حساس و گرنگ و چارەنووسسازن کێشەیەکی تر بەنسبەت ئێمەوە لە چوارچێوەی پرۆژەی ریفۆرمی خوێندنی باڵا قەرامان لێداوەوە دیراسەیەکەن مەسەلەی ئەدمیشن سیستەمە سیستەمی قبولی مەرکەزی لە خوێندنی باڵا ئەم سیستەمە ڕەچاوی تەنها ڕقەمەکە تەنها دەرەجاکە و ڕلڤن ئەدیوکەیشن بە هیچ شێوێک لە بەرچاو ناگرێت وانەی پەیوەندیدار بە هیچ شێوێک لە بەرچاو ناگرێت هیچ فرسەتێک ناڕەخسێنێ بۆ دۆزینەوەی توانا و پوتان شێوڵ و ئیمکانیاتی قوتابی تەنها و تەنها بەگوێرەی دەرەجەکەی تەحویلەکە بۆ شوێنێک ئەمە شێکێکی تر لە گرفتەکانمان گرفتی دووەمیان ئەوەیە ئێمە لە وەزارەتی خوێندنی باڵا هیچ ڕۆڵێکمان نییە لە دەستنیشانکردنی ئەو کەفائەت و توانایی کە پێویستە زانکۆ بێنە زانکۆ هەمووی لە نۆی بنەڕەتیەوەیەتە پۆلی دوانزە لە پۆلی دوانزەشەوەی بینین هەموو یەتە ناو زانکۆکان پرسیارێک ڕەنگە لێرە ئاراستەی من بکریان لە دڵ و دەرونی ئێوە ئێستا بجوڵێ بڵێن بۆچی هەمووی وەرەگرن پێشمان ئەڵێن دەرجان لەتیانمانەگرن کاکە هەموو تەلەبەیە بۆ وەرەگرن ئێوە هەموو تەلەبێ کوڕک چییە مڵاتەیە ئێ ئەم وڵاتە لە سادەترین تەعریفە بۆی بیکەم بە نیشتیمانی تۆ خۆشم ئەبێ فرسەت بۆ تۆش بڕەخسێنێ چۆن بۆ منی ڕەخسانەوە عیلاجەکەی ئەوە نیە من مناڵەکانی ئەم کوردستانە بخەمە سەر جادە وەری نەگرم عیلاجەکەی ئەوەیە سیستەمی خوێندن بگۆڕدرێت تەکنیکی و پیشەیی دروست بکرێ لە خوێندنی پیشەیە پیشەیەک فێری قوتابی خوێندکاری بکرێت لە وڵاتە بۆ ئەوی کە زانکۆکەی تەواو کرد خوێندنەکەی تەواو کرد
نکه ترسر جاده بتوانه بو کاری که آبرومندانه و شرافتمندانه بخوی دسته برکا زور جار پیمواتی طعمی جو برخنا نادم من لقلای وجدانی خوم و نشتیمانی خوم خوشوی و کرو کچی امولاته بکرو کچی خوم ازانم اب مسئولم دی حتی پیمکری فرصتی و برخسیانم و کووتیشم پیشتر دابین کردنی فرصتی خویندن و پیگایندنی ارکی ایمه ارکا کتی لاستو ایمانی که دای مزرینه ولی ارکی من لروی وجدانی و اخلاقی و اکادمی و میهنی و نشتیمانی و ابی وابید که لبازار دستوستان نبه بو اوه هاتو مدر سرکل کلی ریفورم و گوران کاری و بسنوی نوانده کانی خویندن بناو ببازار رو بو ایلو مبدع اشخیانت نکن کم ترخمیت یا نکن اتهام نکنیم بوی باشا راست واریاندگن دور سکیل انتیا دروس کن بله هاتو اندر سر او سکیل انتیا دروس کن هاتو اندر گوران کاری پروگرام کام کن لفلسفه بکن لستراتیجی خویندن کن بوی بتوانین لانی کمی خونه کامان تحقیق کن من قصه زوره بی کن بشه که دلنیام استلم دی بیتالم گفتو گویانه لیره اکرید اوی بلای منو گرنگا ریفورم لهمو دنیا لبسی ترین شتوا وقتی حتا آگات گورو ترین شد بی گرفت نابی بی آلنگاری نیا حتا بی نارش نیا ریفورم اگر لولاتی اما اشتکی بنایی برای محسنین برای چاکساز برای چاکخوازی ولاتی خو من ورن با ریچی بخین بی یکو ورن با بی یکو آینده یک با ولاتی خو من با کچوکوری ولاتی خو من با نوکانی آینده خو من دابین کن بم طرزه بم ترادیسیونه بم آراسته که تأثیر گرتو من دور نتوانی آمان جان تحقیق که لدرایشتکانی یوادار لدرایشتکانی من ریفورم من وکوپیم و من درس من پیدا و رگه که گرتو من و من تراجعی کنه کم به هیچ شیه و یک الا اگر لشونه که بزنین غلط هاتوین داول همو لایکم آموشگاری ممکن رینیونی ممکن رؤیا من ویژن من دولا من کن بایی بتوانی کارک نیه با منو با دکتر آمان جو با دکتر مریوان کارک با امولاته کاری که با درست کردنی نیشتیمان لامستقبله اخواد درست کردنی نیشتیمان و نیشتیمان سازی و انتیمان نیشتیمانی باید عینیه توزیع بکره انتیو باید تیک نیه لسقه داره کوری بگوید مزامی داره من با پیشتی با خواته هی پیشتی با یک گرتوی گتار هی پیشتی با دلسوزی و پشن و رازگوی هی اگر پرسمو اگر عمل اولاتی ایمه هی اگر او قصانه یو پیامانه گات ایمه منان لپشتی و حماس و دلسوزی و رازگوی و وجدانی قول هی ورن من خون به برابر چوک همون لیکتی هم زنم ورن بابی کن بولاتی خون اگر نشی کن دعای پشیمانی دادی هیچ لیک من نده بخواه گروت هم اسپیرم یو ادارم دی بیتا کام مناظره که سرکوتو بیه دلنیاشم که گفتو گوی باشو چلو پریتی اکره اما یکمین هنگاوی وزارتی خونی بالا نبیه به تأکید ام پروژه ام پرسه ام استراتیجی دریجه ده به لشنکان تشم دی بیتانه ام گفتو گویانه ام کنفرانسانه قصه باشتری دیزده که و فرصتی زورتری با درخصیانین جاره که تر سپاسی زنکوی که شپیدانی مرویی و برای برزم که تو مریوان دکم و روها رخراوی بیرناز دکم هیوادارم لگل زنکو که لگل وزارتی خونی بالا بتوانی ده هاتوش ده کاری باشتر لگل ام رخراو و لگل رخراو کانی ترو لگل دسوزکانی نشتیمانه کم آنه بکنو هر شادو سربرزو سرفراز بون سپاس دانکم.